أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعين به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم. ثم أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. بە پشتیوانی خوای تعالی ئەو کتێبی کە داندراوە کە ڕەدە لەسەر غولاتی تەبدیع و تەجریح، ئەوانەی کەوا غلویان کرد لە بابەتی تەبدیع و لە بابەتی تەجریح و لە بابەتی هەجر و لە بابەتی ئیلحاق و لە بابەتی ئیمتیحانی ئەشخاص. خوای تعالی یارمەتی دەرمان بێت، شی دەکەینەوە و سەواب لەو مەسەلەیە کامەیە بە نقولاتی سەلەف. هەر بۆیە ناونیشانی کتێبەکە النقولات السلفية في الرد على الطائفة الحدادية. بۆچی ئەم کتێبەمان هەڵبژارد بە تایبەت جیاواز لە کتێبەکانی تر؟ چونکە غولاتی تەبدیع یاخود غولاتی تەجریح بە نقولاتی سەلەف دوعاتی ئەهلی سوننە تەبدیعەکەن، بە نقولاتی سەلەف دوعاتی ئەهلی سوننە تەبدیعەکەن و لە دائیرەی سوننەت و لە بازنەی سوننەت دەریانەکەن. هەروەکو چۆن خەواریجەکان انطلقوا إلى آيات نزلت في الكفار فجعلوها في المؤمنين. خەواریجەکان کۆمەڵە ئایەتێکیان هاورد کە خوای پەروەردگار دایگرت سەبارەت بە بێباوەڕانە، بەڵام ئەوان دایان بەزانە سەر کێ؟ دایان بەزانە سەر مسلمانان. بۆیە لە نەتیجەیە شەڕیان مستەطیرە، خەوارج تووشی غلو بوون کە پێغەمبەری خوا فەرمی عەلەیه الصلاة والسلام إنما أهلك من كان قبلكم الغلو في الدين. غلو زیادڕەوی لە دینە، زیادڕەوی لەها لە دینە لە هەموو بابەتێکا مەذمومە، لە بواری عەقیدەیا بێت یان لە معامەلاتا بێت یان لە هەڵسوکەوتا بێ یاخود لە عیباداتا بێت. غلو هەر هەمووی مەذمومە. فەرمووی ئوممەتانی پێش ئێوە کە تووشی بە هیلاکەت چوون بەهۆی چیەوە؟ الغلو فی الدین. خەواریجەکان تووشی غلو بوون، کۆمەڵێ ئایەتیان هاورد کە دابەزیە سەر کافر و بێباوەڕان، ئەوان هاتن دایان بەزانە سەر مسلمانان. غلاتی تبدیع انطلقوا إلى آثار سلفية. غلاتی تجریح و تبدیع کۆمەڵێ ئاثاری سەلەفی، وەکو چۆن لە کتێبی ئیبانەی ئیبن بەتەی عوکبەری یان لە سوننەی بەربەهاری کۆمەڵێ ئاثاری سەلەفی هەیە، هاتن دایان بەزانە سەر دوعاتی ئەهلی سوننە و جەماعە، لە نەتیجەی ئەوانش تووشی غلو بوون. بۆ نمونە کاتێک دەمیانەکەیتەوە یەکسەر ئەڵێ لئن أجاور اليهودي أو النصراني أحب إلي أن أجاور المبتدع. ئەمە لە ئیبانە هاتووە، ابن بەتە هاوردێتی. بەڵام ئایا ئەم ئاثارە دابەزێنیتە سەر داعیەکی ئەهلی سوننە کە 20 ساڵ یاخود 30 ساڵە دەعوە بۆ تەوحید و سوننە ئەکات، تووشی زەلەیەک بووە، تووشی پێخلیسکانێک بووە، تووشی بیدعەیەک بووە بە عەرەض نەک بالذات، یعنی طارئ بووە، مەبەستی ئەوە نەبووە بیدعەیە بکات یاخود اجتهادێکی کردووە، ئەم یەکسەر دێ ئەڵێ مبتدعە. بۆ؟ ئاثارێ سەلەفیت بۆ ئێنێت کە ئەو ئاثارە لە دژی کێ بەکارهێنراوە؟ لە دژی قەدەریە، لە دژی خەوارج بەکارهێنراوە، لە دژی جەهمیە. لە کاتێکدا گفتوگۆی لەگەڵا بکەیت، خۆ منش و ئەوش لە ئوسوڵی ئیمانە یەکەگرینەوە. باسی تەوحیدی ڕبوبیەت بکە عەقیدەمان یەکە، باسی ئولوهیەت بکە وەکە واین. لە ئەسما و صیفاتە ئینحرافت نییە. تەئویلت نییە لە ئوسوڵی ئیمانە لە بابی قەضاء و قەدەر لە هەموو بوارەکانە وەکو ئەو وایت. ئەی بۆچی من موبتەدع بم یان بۆچی فڵانە داعی و مامۆستا موبتەدع بێت؟ چونکە ئیجتیهادی وەکو ئیجتیهادی شێخەکەی نییە لە نەتیجەیە تووشی غلو بوون. ئەمە خاڵی یەکەم بۆیە ئەم کتێبەمان هەڵبژارد بۆ ئەوەی نقولاتی سەلەفی باس کەین. ئایا ئەو دید و فکر و بۆچوونەی کە ئەوان ئەمڕۆ باسی ئەکەن لە ساحەی ئیسلامی کە خەڵکی لەسەر هەڵەواسن و موبتەدع ئەکەن و تەبدیع ئەکەن و لە دائیرەی سوننەت دەریەکەن، ئایا ئەو نقولاتە سەلەفیانە بەو شێوەیەیە یان ئەمە هەوا و ئارەزووی تێکەڵ بووە؟ ان شاء اللە پەردە لەسەر ئەو بابەتە هەڵەماڵین. خاڵی دووەم، بۆچی باسی غولاتی تەبدیع بکرێت؟ چونکە شەڕیان مستطیرە و شەڕیان متعدیە، هەروەکو چۆن خەوارج شەڕیان متعدی بوو. خراپەی خەوارج، غلوی خەوارج متعدی بوو. خەوارج کافر تەکات، ئەمەش کە غولاتی تەبدیعە، غولاتی تەجریحە، ئەو چیت لێکات؟ تەبدیعە تەکات. خەوارج خوێنت حەڵاڵەکە دوای تەکفیر کردن، ئەمش دوای تەبدیع کردن عرض و ناموست حەڵاڵەکات. یەکسەر مبتدع ولا کەرامە. چۆن کەرامەتی نییە؟ ئایا بیدعە لای تۆ یەکسانە یان بیدعە هەیە مکەفیڕەیە، بیدعە هەیە غێر مکەفیڕەیە؟ ئەبێ ئەم بابەتانە ڕوون بکرێتەوە. تەماشاکەین بانگخوازێکی زۆر لە دایرەی سوننەت دەرەکرێ بەهۆی چی؟ بەهۆی شەڕیانەوە. چونکە شەڕی غولاتی تەجریح و غولاتی تەبدیع شەڕەکەیان بەس بۆ خۆیان نییە. خەوارجش شەڕیان بەس بۆ خۆیان نەبوو، بەڵکو شەڕەکەیان متعدی بوو، شەڕیان بۆ موسڵمانانش بوو، شەڕیان بۆ دوعاتی ئەهلی سوننەش بوو. هەروەکو چۆن ئێستاکە لە وڵاتانێکی زۆری ئیسلامی شەڕی دوعاتی تەجریح و دوعاتی تەبدیع زۆر پرش و بڵاوە. لە ئوردن داعی نەما، هەمووی مبتدعە. بڕۆ لە یەمەن داعی ئەهلی سوننە نەماوە ئیلا ئەوەی کە موافەقەیان بکات لە حیزبەکەیان بێت. ئەوە لە مەدینە ئەوە هەر کۆتایی پێ هات، ئەچتە لیبیا هەر کۆتایی پێ هات، لە هەمووش لە عێراق نەما ئیلا ئەو زومڕەیە کە خۆیان مەبەستیان بێ لەسەر ئەو بیرۆکەیە بەردەوام بن لە ئیجتیهادی شێخەکەیان لای نەدا ئەو کاتە تۆ سوننیت. کەواتە ئەمە هەڵە تێگەیشتنە، بەڵکو بگرە ئەمە گومڕاییە و ضەلالەتە. ئەمە گومڕایی و ضەلالەتە. بۆیە ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ما من أمر أمر الله به إلا وسعى الشيطان في إغواء عباد الله عن هذا الأمر إما إلى تفريط وإما إلى إفراط. ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ فەرمێت خوای تعالی هەر فەرمانێک فەرمانی پێکردبێت إلا وسعى الشيطان في إغواء بني آدم ئیلا شەیتان هەوڵی داوە کە بەنی ئادەم لە خشتە بەرێت سەبارەت بەو فەرمانە لە خشتەیانە بات بۆ کۆ ئیمما ئیلا ئیفراط و ئیمما ئیلا تەفریط. ئەبێ وریا بین. خوای تەعالا فەرمێت وكذلك جعلناكم أمة وسطا. خوای تەعالا دیندارەتیەکی لێمانەوێت کە وەسەتیەت بێت. ئیسلام دینی وەسەتە. ئیسلام دینێکە وەسەتە لە بەینی دینی گاور و لە بەینی دینی جولەکە. و ئەهلی سوننە و جەماعە وەسەتە لە بەینی ئەو هەموو فیرقە و گروپانی کەوا سەریان هەڵداوە لە ئیسلامە. ئەهلی سوننە وەسەتە لە بەینی خەوارج و مورجیئە و هەردووکیانش شەڕن، بەڵام کامیان شەڕیان زیاترە؟ کامیان شەڕیان زیاترە؟ خەوارج شەڕی زیاترە. بۆیە. خطورەتی حەدادیەت و خطورەتی غولاتی تەجریح و غولاتی تەبدیع شەڕیان زیاترە لە کێ؟ لە مومەیعە کە هەردووکیان شەڕن، بەڵام کامیان شەڕیان زیاترە؟ تەبدیعەکان و خەواریجەکان شەڕیان زیاترە، خەتەرناکترە لە شەڕی کێ؟ لە شەڕی مورجیئە و جەهمیەکان کە هەردووکیانش لەناو گومڕایی و ضەلالەتان. بۆ؟ انما اهلک من کان قبلکم الغلو فی الدین، ئەوەی کەوا ئوممەتانی بەر لە ئێوەی بە هیلاک بردبێت غلو بوو یان تەمیع بوو؟ غلو بوو، وئیلا تەمیعش ضەلالەت و گومڕاییە. سەیرەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام باسی خەوارجی کردووە، خطورەتی خەوارج، صفاتی خەوارجی باس کردووە یان نا؟ باسی کردووە. صفاتیان چییە و چۆن سەر هەڵەدەن، شەڕی خەوارج چییە؟ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام هەموو ئەمانی باس کردووە. شەڕن بۆ عرض و ناموسی خەڵک، بۆ ماڵی خەڵک، بۆ تەکفیرکردنی خەڵک. لە نەتیجەی ئەمانش بوونە شەڕ و خەرەپەکاریەک بەرامبەر دوعاتی ئەهلی سوننە و جەماعە. لێرەوە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم باسی قەدەریەی کردووە، فەرموویەتی القدریە مجوس هذه الامە. بەڵام وەکو خەوارج باسی شەڕی خەوارجی نەکردووە، بەڵام خەوارج شەڕیان زۆرە هەتاکو قیامەت ئەمێنن، تاکو ئاخیریان دوای کێ کەوێت؟ دوای دەجال ئەکەوێت. بەڵام لەولا گروپی موعتەزیلەمان هەیە، گروپی قورئانیەکانمان هەیە، مورجیئەمان هەیە، جەهمیەکانمان هەیە. سەیرەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام باسی ئەو گروپانی نەکردووە کە سەرهەڵدەن، بەڵام تەحدیدەن باسی چی کردووە؟ باسی خەوارجی کردووە. بۆ؟ چونکە خەوارج زۆر فرقەیەکی خراپن و ترسناکن. کەواتە دەبێ موسڵمانان وریابن لەو فکرە، بەتایبەت تەڵەبەی علم و قوتابیان کاتێک دەرس دەخوێنن سێرەکەی ئیعاز دێت لەم لاو لەو لاوە، کاکە لە فڵانە کەس لای مەخوێنە، بۆ؟ وەڵا فڵانە کەس لە فڵانە شتایە لەگەڵ فڵانە شێخا نییە، ئەی چی بکەین؟ مبتدعە وەلا کەڕامە، کەڕامەتی نییە. چۆن کەڕامەتی نییە؟ 20 ساڵە، ماوەیەکی زۆر، 30 ساڵە داوە بۆ تەوحید و سوننەتەکە، ئەمڕۆ تۆ ئاوها دێی بە ئاسانی ئەڵێی کەڕامەتی نییە، لە کاتێکدا تۆ لە دایک نەبوویتە ئەو داوەی بۆ تەوحید و سوننەت کردە. موالید 95 و 98 و 97 ئەمڕۆ بوونەتە چی؟ بوونەتە دەمسپی ئەو کۆمەڵە خەڵکانەی کەوا ئەمڕۆ بەناوەی دیفاعکردن لە مەنهەج و سەلەفیەت، کە سەلەفیەت و مەنهەج لەو کۆمەڵە خەڵکە دوورن و سەلەفیەت بەریە لەو فکرە توندڕەویە. کەواتە شەیتان ئیغوائی بەنی ئادەم ئەکات، لێت ناگەڕێ شەیتان یان بەرەو غلو ئەتبات، تەشەدود، یان بەرەو جەفا ئەتبات، یان بەرەو شلڕەوی. خەڵکانێک پەیدا بوون گرنگیان نەدا بە ئوسوڵی ئیمان، تووشی تەمیع بوون، زانایان ڕەدیان دایەوە. بۆیە دەبێ موسڵمانان وریابن لەو کۆمەڵە خەڵکە. بۆیە ئێمە نە ئیفرات نە تەفریت، نە بۆ لای غلو نە بۆ لای جەفا، نە بۆ لای ئیفرات نە بۆ لای تەفریت. ئەی چی بکەین؟ اهدنا الصراط المستقیم وكذلك جعلناكم أمة وسطا غير المغضوب عليهم ولا الضالين. مغضوب عليهم يهودا ولا الضالين نەسارایە، گاورەکانە. بەڵام جار جار موسڵمانان جاری وا هەیە لەسەر صراط المستقیم ئەکێشێ بەلای چییە؟ مغضوب عليهم. هەمانە یان نیمانە؟ موسڵمانە و ئەکێشێ بەلای مغضوب عليهم، بەلای یەهودایە. سەیرەکەی لاسایی جولەکە ئەکات. و هەشمانە جار جار لەسەر صراط المستقیم ئەکێشێ بەلای چییە؟ لادات بۆ لای نەسرانیەتدا تووشی ئینحیرافە بێت، یانەوە تا بە یەکجاری یانەوە تا کاتیە و دوایی دێتەوە سەر صراط المستقیم. و هەشمانە لەسەر صراط المستقیم، لەسەر سوننەتە، لا ئەدا بۆ لای غلو، ئیفراط، بەرەو تەشەدود، یان بۆ لای فکری توندڕەوی و خەوارج و تەکفیرکردن و کاولکاری لە وڵاتە، یان بەرەو کۆ؟ بۆ لای شلڕەوی و گوێنەدان بە ئوسوڵ و بنەماکانی ئیسلام و سوننەت. و هەردووکیان چین؟ هەردووکیان مەذمومن. بەڵام کامی قبوڵە؟ وکذلک جعلناکم امە وسطا، وەسەتیەت لە هەموو شتێکا، تەنانەت لە تەعامولا، لە هەڵسەنگاندنا، لە عیبادەتدا، لە هەموو شتێکا ئینسان دەبێ وەسەت بێت، نە غلوی تیا بێ نە جەفائی تیا بێت. بۆیە ئەم کتێبە ئەمە مقدمەیەک بوو کە ناوی النقولات السلفیە فی الرد علی الطائفە الحدادیە، طبعا حدادیەت نیسبەتە بۆ کێ؟ محمود الحداد المصری. طبعا ئەم بیرۆکەیە وا نەبێ بەس حەسر بێ لەو کەسایەتیە لەو شەخسە. محمود حداد المصری کە ئێستا تەمەنی 66 ساڵە، خەریجی کولیەی زراعەیە، کاتێک ئەم فکرەی داهێنا و غلوی کرد لەم بابەتی تەبدیع و تەجریحە، ئێستا ئەو بۆ خۆی لە ماڵەوە پاڵی داوەتەوە کۆمەڵێک کتێبی تەئلیف کرد، ئەمڕۆ خەڵکانێکی تر هاتنەتە سەر سکەکە کە ئەم خەڵکانە سەروەختێ بوون خۆیان ڕەدی ئەو فرقەیان نەدایەوە کە ئەمڕۆ ئێستا بۆ خۆیان لەسەر ئەو فرقەیان بەبێ ئەوەی خۆشیان بزانن یاخود نەزانن. کاتێک باسی خەوارجەکەین ذوالخویصرە، ذوالخویصرە کۆتایی پێهات. بەڵام ئایا ئەو فکر و دید و بۆچوونە ماوە یان نەماوە؟ ماوە تا ڕۆژی قیامەت ئەمێنێت. بەڵام لەفظی حەدادیەت نسبەتە ئەدرێتە پاڵ کێ؟ مەحمود حەداد. هەروەکو چۆن ئەوترێت جەهمیەکان نسبەتە بۆ کێ؟ جەهمی کوڕی سەفوان. بەڵام جەهمی کوڕی سەفوان کوا ئەمڕۆ کۆتایی پێهات، بەڵام بیرۆکەکەیان ماوە. بیرۆکەکەیان سەیرەکەی جار وایە تەتەوڕ ئەکات، فکری حەدادیەتیش تەتەوڕ ئەکات. کۆمەڵێ سێرەکەی ئەڕکانیان هەیە. ئەوەی کەوا تەقدیمی بۆم کتابە کردبێت شێخ ئەحمەد بن یەحیە النەجمی رحمه اللە مەعروفە، یەکێکە لە زانایانی ئەهلی سوننە، و شێخ صاڵح بن فۆزان الفۆزان، شێخ صاڵح خوای گەورە بیپارێزێت، و شێخ حافظ ثناء الزاهدی الپاکستانی. الحافظ کێیە؟ ئەمە لەقەبە، ناو نییە. حافظ لە وڵاتی هند و پاکستان هەر کەسێ حافظ قورئان بێت یاخود محەدیث بێت، چونکە ئەم پیاوە محەدیث بووە، یەکێکە لە عولەمای ئەهلی سوننە و جەماعە، ثناء اللە یان ثناء الزاهدی، یەکێکە لە عولەمای محەدیثین کە ڕەئیس جامیعەی صادق ئاباد بوو لە پاکستان. کابرا پاکستانیە، کابرایەکی سەلەفی و ئەهلی سوننە بوو. هەر کەسێک قورئانی لەبەر بووبێ پێیانەوە چی؟ حافظ. یان ئەگەر کەسەکە محەدیث بووبێت 1000 حەدیثی لەبەر کردبێت پێیانەوە چی؟ یەکسەر لەقەبی حافظیان پێوەدا، لەقەبی حافظ. کەواتە کە وترێ حافظ ثەناء الزاهدی ناو نییە، ئەوە چییە؟ لەقەبە. ئەوجا قامت دعوة الحدادية وغلاة التجريح على أربعة أركان، چوار ڕوکنی ڕئیسیان هەیە بنووسن. یەکەمیان الحرب على علماء المنهج السلف، خاڵی یەکەم الحرب على علماء أهل السنة والجماعة یان علماء السلف الصالح یان علماء السلفی. ئەوان ئیش و کاریان چییە؟ حەربە لەسەر کێ؟ لەسەر علماء أهل السنة والجماعة کە لە کاتێکدا لە زەمەنێکا ئەژێین ئیلحاد و بێدینی زۆر بڵاوە، شوبوهاتی قورئانیەکان، شوبوهاتی موعتەزیلە و عەقلانیەکان، شوبوهاتی ئەهلی خوڕافەت و قەبرپەرستەکان کە زۆر پرش و بڵاوە، بەڵام ئەوان ئیشیان لەگەڵ ئەوان نییە، حەڕبن لەسەر کێ؟ دژی زانایانی ئەهلی سوننە و جەماعەت. ئەوە بەوە بەیان ناسن، ئەوە سیفەتیانە. دووەم الغلو فی التبدیع، الغلو فی التبدیع، غلویان هەیە لە چییە؟ لە ئیطلاقی کەلیمەی تەبدیعە. وأن من لم يبدع المبتدع فهو مبتدع. هەر کەسێک کەسێک مبتدع بوو بە مبتدعی نەزانێ ئەوە مبتدعە. ئەوجا لەسەر ئەوە وامتحان الناس على ذلك، ئەوجا وەرە دوعات یان خەڵکی مسلمانان امتحان کەن لەسەر ئەو تەبدیعەی ئەوەن. ئایا هەموو کەسێ وقع فی البدعة وقعت البدعة علیه؟ نا، مەرج نییە هەر کەسێک کەوتە ناو بیدعەیەکە ئەو کەسە مبتدع بێت. ممکنە ئەم کەسە ئەم عالمە مجتهد بێت، اجتهادێکی کردووە، مەعذورە، بە عەڕەض بۆی هاتووە، تووشی پێخلیسکانن بووە، تووشی زەلە بووە، تووشی غەڵەتێ بووە، عوزری خوای تەعالا عوزری بۆ داناوە، ئەم عوزری بۆ دانانات. ئەڵێ هەر کەسێ بچێتە ناو بیدعەیەک، کەوتە ناو بیدعەیەک، وقعت البدعة عليه. و هەر کەسێکش مبتدع هەجر نەکا ئەوش وەکە وایە ئیلحاقی کە. دەی ئەگەر من قسەی تیا ناکەم کاکە بێدەنگم، نابێ بێدەنگ بیت. الواقفة شر ها من الجهمية. ئەوە کەواتە کەسێ واقفەش بێ چییە؟ شەڕەکەی خەتەرترە لەوەی کەوا لە جەهمیەکان والعیاذ باللە. ئەمەش بەڕاستی ضلالەت و گومڕاییە. یان تحریم الترحم على أهل البدع. سێرەکەی کەسێک ئەمرێ مبتدعە، فعلا مبتدعە، بەڵام بدعەکەی مکفرە نییە، بدعەکەی لە اعتقادا نییە، بەڵام بدعەکەی لە چییە؟ بدعەیەکی عەمەلی هەیە، پێی کافر نابێت، ئەڵێ نابێت استغفاری لەسەر بکرێت. بیدعە لای ئەوان یەک کوتلەیە، یەک پارچەیە، هەر وەکو چۆن خەوارج ئەڵێ ئیمان بەشێکە، ئەگەر بێت و کوتل ئەو کوتلەیە ئەو بەشە لە قەلبا دەرچوو یان تاوانێکت کرد هەموو ئیمانەکە لە دەست دەدەیت. ئەمش ئەڵێ کەوتیتە ناو بیدعەیەک ئەو هەموو سوننەت لە دەست دەدەیت. بۆیە الخوارج و غلاة التبدیع چین؟ وجهان لعملة واحدة. بڕۆ وەجهی تەشابوه لە بەینی غولات خەوارج لە بەینی غولاتی تەبدیع وەک یەک وایە، چونکە ئەم حوکمە ئەوش حوکمە، ئەم حوکمە دا بە کوفر و تەکفیر کردن، ئەوش حوکمە دا بە بیدعە و تەبدیع کردن. چوارەمیان هجر المبتدع لا على طريقة السلف. ئایا ئێمە ئینکاری هەجرەکەین؟ نا، ئێمە ئینکاری ناکەین، بەڵام ضوابط و شروطی خۆی هەیە، بە موتڵەقی نییە. ئەمڕۆ هەر منداڵێ پیا بێت وەڵا فڵانە کەس مبتدعە و هەجری کەن تەواو، ئەی کوا ڕەچاوی مەصالح و مەفاسد نییە؟ بۆیە حەدادیەت لا يراعون المصالح والمفاسد، ڕەچاوی مەفسەدە و مەصلحە ناکەن. بچنە سەر لاپەڕە 17 لە مقدمەکە. خاڵی سێم بەڵێ تحریم الترحم على أهل البدع. بە مطلقی ئەوان ئەڵێن بە هیچ شێوەیەک نابێ کەسێک مرد مبتدع بوو بڵێ رحمه الله یان استغفار و داوای لێخۆشبوونی بۆ بکەیت. ئەمە تەفسیلی پێدین لە خاڵەکان إن شاء الله. لاپەڕە 17 لە ناوەڕاست کاتبەکە فەرمێ نووسەر وبهذا نعلم أن كبيرا لإحدى الطوائف كان مقيما بمدينة الرياض عاصمة المملكة وإبان إقامته تلك لم نسمع أنه جالس عالما من علماء الكبار أمثال شيخ الإسلام ابن باز رحمه الله والعلامة صالح الفوزان حفظه الله وغيرهما من أئمة السنة. ئەلێرە پێویستە وەقفێکی لەسەر کەین. فەرمووی مەحمود حەداد کە هەڵگری ئەو فکرەیە بوو یان غەیری ئەوانش کە لەسەر ئەو ڕێچکەن، نەمان بینی قەت ڕۆژێ بێن لە مەجلسی عولەما دابنیشن و فێری تەڵەبی عیلم بن و دەرس و وانە لە کێ وەربگرن؟ لە لای ئەهلی عیلم و عولەمای کیبار. ئەلێرە ئەمەوێ باسی ئەوە بکەم کێ عولەمای کیبارە. عولەمای کیبار کاتێ پێغەمبەری خوا فەرمی عەلەیهی الصلاة والسلام البرکة مع ئەکابرکم، بەڕەکەت لە کوێیە؟ خێر و بەرەکەت لە کوێیە؟ لە ئەکابرە. طبعا لێرە ئەکابر دوو کەس ئەگرێتەوە، ئەکابر فی العلم، دووەم ئەکابر فی السن. یعنی ئەگەر کەسێک کەبیر بوو لە عیلما ئەو کەسە چییە؟ خێر و بەرەکەتی تایە، با لە تەمەنشا مناڵ بێت، با لە تەمەنشا مناڵ بێت. ئێستا حافظی حەکەمی کەبیر بوو لە علم، ڕاسخ بوو لە علم، تەمەنی چەندێ بوو کاتێ وەفاتی کرد؟ 36 37 ساڵ بوو، گەنج بوو. چەندین عالممان هەبووە کەبیر بووە لە علم. ئیمامی نەوەوی لە تەمەنی 45 ساڵی گەنج بوو وەفاتی کرد. ئیمامی نەوەوی کیباری عولەما بوو یان نا؟ کەبیر بووە. کەواتە ئەو کەسە کەبیرە لە علم کەوا متفننە لە هەموو علومەکانی ئیسلام. بۆ نمونە وەکو شێخ بن عثێمین ڕەحمەتی خوای لێ بێت، وەکو شێخ بن باز، ئەمانە هەمویان چین؟ ڕاسخن لە علمە. صالح الفۆزان، ئەمانە ڕاسخن لە علمە. تەماشاکەی لە هەموو فنونەکانە قسەی خۆیان هەیە و دەرس و وانەی خۆیان هەیە، لە بەلاغەیە، لە نەحوە، لە سەرفە، لە عەقیدەیە، لە مەنتقە، لە هەموو شتێکە قسەیان تیا کردووە و متەبەحرن تیایە، متەبەحرن تێیدا. یان کەسەکە سێرەکەی کەبیرە لە سن، تەمەنێکی هەیە، بەڵام ئەو علمەی نییە وەکو ئەوەی خاڵی یەکەم، ئەو علمی نییە وەکو ئەوەی خاڵی یەکەم. یان سێرەکەی ئەو کەسە أخذ جانبا من الدين وغلا في جانب، بەشێک لە دین ئەخوێنێت یان شارەزایە لێی، بەڵام ئەوەکانی تری چی لێ کردووە؟ غلوی تیا کردووە یان ئیهمالی کردووە. ئەو کەسە پێی ناوترێت کیبار ئەهل علم، ئەو کەسە ڕاسخ نییە لە ئەهلی علم. ئەبێ ئەو کەسە عالمێکی ڕەبانی بێت. ئەبێ چی بێت؟ ڕەبانی بێت. عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێ حولەما حوکەما، عالمی ڕەبانی کەبیر فی العلم ئەو کەسەیە کە چی بێت؟ حەلیم بێت، حەکیم بێت، هەڵەشە نەبێت، یەکسەر حکوم نەدات، اندفاعی نەبێت لە فەتوایە. بەڵام ئەمڕۆ بەداخەوە خەڵکانێک سێرەکەی ئەهلی علمە، کۆمەڵێک ئەچنە لای شتێکی بۆ خوێندنەوە یەکسەر حکمەدات. تۆ ڕاست نیت لە علما، چۆن یەکسەر فەتوا ئەدەیت؟ نا اندفاعێک یەکسەر يريد أن يتفضل نفسه عليه فهو مبتدع ولا كرامة. كبير في العلم نییە ئەمە بەڕاستی، یان اندفاعێک کەوا طبیعی نییە، ئەمەشیان لە فەتوادانە لە هەڵسوکەوتە، بەڵکو ئەبێ كبير في العلم علماء ربانيين ئەبێ جەمع کەن لە بین حلم و علمە. ئەبێ ئەو کەسە حەلیم بێت، ئەو کەسە عەلیمش بێت، علمی هەبێت. بەڵام هەیە علمی هەیە بەڵام حلمی نییە، ئەبێ حلمەکەشی لەگەڵا بێت، ئەبێ حلمەکەشی لەگەڵا بێت. و چێن ئەوانەی کەوا ڕەبانیینن؟ الذين يعلمون صغار العلم قبل الكبائر. لە عیلمە بچوکەکان لە سەرەتایەکان دەست پێکات، بۆ نمونە لە مەتنی قواعد أربعة، لە أصول الثلاثة، لە أصول الستة، لە واسطیە، ئەو جا ئەچێتە ناو طحاویە، ئیتر هەلومە جەرا بڕۆ پێیە. بەڵام ئەمڕۆ بەعەکسەوە گەنجەکان چۆن شەحنەکرێن لای غولاتی تەجریح، لای غولاتی تەبدیع، یەکسەر لە عیلمە بەرزەکان و کەبیرەکان. هێشتا بسم اللە بیهێنە واللە سورەت فاتیحە نازانێت، بڵێ مەتنی قواعد اربعە بۆ بڵێ نازانێت، اصول الثلاثە نازانێت، فەرق ناکا لە بین قل و فل. ئەمڕۆ بۆتە عالمی جەرح و تعدیل. یەکسەر وەکو چۆن کەسێک بچێتە ناو جەنگێکەوە یەکسەر هەنێ فیشەکی دەنێ و بڕۆ شەڕکە، ئەمش کۆمەڵێ قەواعدە نەنە بن دەستێ کە لەو قەواعدەش کۆمەڵی شروطی هەیە، ئەم گەنجە نازانێ. ئەم گەنجە هێشتا بسم الله تەمەنی 15 ساڵە، لە جیاتی ئەوەی بێن لە صغاری علم لەگەڵیا پەروەردەی کەن، یەکسەر ئەچن بۆ کۆ؟ ئەو گەنجانە مەشغوڵەکەن بە علمی جەرح و تعدیل، کە علمی جەرح و تعدیل ئێمە ئینکاری ناکەین، چونکە علمی جەرح و تعدیل بۆ چییە؟ بۆ پاسەوانیکردنی چییە؟ دینەکەمانە، علمی حەدیثە، چۆن ئینکاریەکەین؟ بەڵام چۆن بەکاری بێنیت ئەوەیان گرنگە. ئایا ئەمڕۆ هەموو گەنجێک ئەهلی سوننە بێت بچێتە ناو خەوڵکە لە بابەتی جەرح و تعدیل کە ئێستاکە لە دەست کیبارش نەماوە کەەوە خۆیان باسیەکەن، هاتووە دەست منداڵ و پاڵەکان، هەر یەکە بۆ خۆی بۆتە عالمی جەرح و تعدیل. بۆیە ئەمانە چین؟ سەیرەکەی مجالسەی ئەهلی علم ناکەن، فەیسبووکێ دانات نازناوێ بۆ خۆی دانا الئەثەری لەقەبێ گەورە و گران، بەڵام copy paste، هیچ علمی نییە لە پشت. دەرگاوە لە پشت پەردەوە بۆ خۆی کۆمەڵێ جنێو حازرەکە، ئەمە عەلە ئەساس ڕەت دەداتەوە کە لە کاتێکدا بانی بکە بڵێ دابنشە سوڕەت فاتیحام بۆ بخوێنە و قسەکانی تۆ هەمووی تەواو نازانێ بخوێنێتەوە. بۆیە فەرمووی چی؟ أنه ما جالس عالما من علماء كبار أمثال الشيخ بن باز وابن عثيمين وصالح الفوزان، أو علماء كبار. کەواتە ئەلێرە ئەم وەقفەیە زەڕور بوو پێم خۆش بوو باسی کەم. بڕۆنە لاپەڕە 21. طبعا مقدمەکەی زۆرە، لەبەر نەبوونی کات هەمووی باس ناکەین، هەڵێ بژەرین ئەوانەی کەوا بە زەڕورم زانی باسیەکەین، دوای بە خۆتانەوە کانتر بخوێندنەوە. لەسەرەوە فەرمێ وقال سفيان الثوري لم يكن السلف هكذا، چون كان أحدهم لا يدعي الإمامة ولا يجلس في صدر حتى يطلب العلم 30 سنة. سفیانی ثەوریە فەرمێ سەلەف ئەوها نەبوونە تەسەدوڕ کەن لە مەجالس. خەڵکێکەیە فێری چی بووە؟ سێرەکەی لە بەدیهیاتی علم، لە ئەبجەدیاتی علم فێر بووە، بە تایبەت قوتابی علم، تەڵەبەی علم نیەتەکەی خراپە. پێغەمبەری خوا فەرمێ چی صلی الله علیه وسلم؟ نابێ نیەتت ئەوە بێ لە طلب علم ليجالس به العلماء وليماري به السفهاء وليصرف وجوه الناس إليه. خوا پەنامان بدات. تۆ کاتێک فێری علمە بیت بۆ دەمەتەقێت نەبێ لە مەجلسە، بۆ ئەوەت نەبێ لە مەجلسی علەمادا بنشی و تەسەدوڕکەی، یان بۆ ئەوەت نەبێ خەڵکی ليصرف وجوه الناس إليه. نا، مەبەستەوە بێ سەرەتا رفع الجهل عن نفسك، جهل لەسەر نفسی خۆت لابە، ئەبێ و نیەتەکەت بێت بۆیە هاتیتە دانیشتیتە طەڵەبی علمەکەیت، ئەگەر جەهلم هەیە لەسەر خۆم لایە بم، ئەوجا غیری خۆت. فەرمووی لا يجلس في الصدر حتى يطلب العلم 30 سنة. تەمەنێکە 30 ساڵ لە تەڵەبی علمە، ئەو جادێ لە مەجلسە دانشێ و قسە ئەکات و فەتوا ئەدات. ئەی ئەمڕۆ گەنجانی حەماسی لە غولاتی تەکفیر و غولاتی تەبدیع کامە تەڵەبی علمیانە، کامە مجالسەیانە لەگەڵ ئەهلی علم و علەما؟ ئەوانە نەما تەواو. ئەی چییە؟ هەر یەکسەر لەگەڵ ئەوەی کە فکرەکەی وەرگرت یەکسەر دەسەکا بە تەکفیرکردن. کابرای تەکفیری، کابرای تەبدیعیش یەکسەر دەسەکا بە تەبدیعکردن. ئەی کاکە شروطی هەیە، مەوانعی هەیە، ضوابطی هەیە، تۆ ئەمە نازانیت؟ ئوسوڵ فقت خوێناوە، بەلاغە ئەزانی چییە یان هەر نەتبیستووە؟ ئەوجا ئیجماع هەیە، ئەوجا قورئان هەیە، سوننەت هەیە، تۆ ئەگەڕێیتەوە بۆمانە یەکسەر حوکمە ئیطلاقی فڵانە شێخ وای بوو تەواو. لا، وەرە دابنشە لەسەر چۆک دەبین دەستی ئەهلی علم، فێری علم بە، بخوێنەوە، جارێ بخوێنەوە، طلبی علم کە. عمر کوڕی عبدالعزیز لە خوارەوە فەرمێ من عمل في غير علم كان ما يفسد أكثر مما يصلح. هەر کەسێک عملی کرد بەچی؟ بغير علم، عمل کردن بغير علم. کەواتە عمل پێویستی بەچیە؟ بە علمە. کاتێک ئەو علمە بەرهەمی هەیە و ثەمەڕەی هەیە بێت چیت هەبێ؟ عملی هەبێت. بەڵام تۆ بێ عمل بکەی بەبێ علم، تۆ خۆت چوان بەکێ؟ نەسارا. نەسارا بەبێ علم ئیشیان نەکرد. ئەمڕۆ غولاتی تەبدیع و تەجریحش چۆنن؟ شابه النصارى في وجه. یعنی لەگەڵ یەکێکیانە ڕۆژێک کەوتینە قسە، لە دیار عربانەیەک بووین، کابرا هینیە فرۆشت شربەتی مێوش، شربەت مێوش. هادوتی فڵانە کەس، ئەو کەسەش مرد، خوای گەورە عەفوی کە، وتی سێ چوار دەبە مێوژم بەرێ. وتی بۆچی تە سێ چوار دەبە؟ دیارە مێوان تێ. وتی نەوەڵا حەدیسێکم بیستووە مێ تەطبیقی کەم. دە یا ئەڵڵا و حەدیسە چییە؟ وتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ كان دایکە عایشە فەرمێ كان النبي صلى الله عليه وسلم يحب الثريد والزبيب. حەدیسەکە صحیحە، بەڵام ئەم چۆن فەهمی بۆ بووە؟ وتی ئەمڕۆ چمەوە نانەوڵاوی مێوژە خۆم، نانەوڵاو مێوژ. منش وەستا بووم وتم چۆن وا تێگەیلی؟ وتی وتاڵێ يحب الثريد والزبيب. وتم برا گیان یەعنی مەبەستی ئەوەیە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە ناو خواردنە حەزی لە نانەبڵاو بووە و لەگەڵ خواردنشا حەزی لە چی بووە؟ مێوش بووە نەک نانەوڵاو مێوش. ئەمە چۆن فەهمێکە؟ عینادی کرد دوای کابرا لێی داڕۆشت. یعنی سێ ئەم فەهمە سەقەتەکە ئێگەر ئەو کەسە لە لای ئەهلی علم خوێنابێتی ئەم قسە ناکات. واوی مەعیە بە کەیف خۆی بکاتە واوێکی تر بە کەیفی خۆی بڵێ ئەمە بۆ مغایەڕێ و یان ئەمە بۆ مەعیەیە. ئەم بەڕاستی کەسانی جاهل ئەو شتانە ئەکەن. بڕۆنە لاپەڕە 22 لە خوارەوە عن طريق سعيد بن عبد العزيز عن الإمام سليمان بن موسى قال لا يؤخذ العلم من صحفي. لا يؤخذ العلم من صحفي. صحفي يعني چی؟ نا ڕۆژنامەنووس نییە. صحفی یعنی ئەو کەسەی کەوا لای ئەهلی علم ناخوێنێ بەس خەریکی کتێب خوێندنەوەیە. ئەوە زۆر خەتەرە. سەدین باسێکین چۆن یعنی سێرەکەی طلبی علمەکات معجبە بە ذەکائی خۆی ئەڵێ کاکە من زیرەکەم من حافظم من حفظم هەیە من تێگەم پێویست ناکە بچمە لای فڵانە مامۆستا و فڵانە ئەهلی علم بخوێنم. فەرمووی لا یؤخذ العلم من صحفی ئەو کەسەی کەوا لە بطونی کتوبە بەس خەریکی کتێب خوێندنەوەی ناگەڕێتەوە بۆ ئەهلی علم دانانشێت ئەو کەسانە علمیان لێ وەرناگیرێت ئەو کەسانە علمیان لێ وەرناگیرێت. زیاتر شیەکەینەوە قولەکەی ئیمامی شافعی لە خوارەوە فەرمێ من تفقه في بطون یان من بطون الكتب ضيع الأحكام. اللە لەم قەولە ئەفەرمێ، من تفقه من بطون الکتب ضیع الاحکام، هەر کەسێک بۆ خۆی ڕاستەوخۆ کتێبێ بسەنێت و لە کتابەوە بە فەهمی خۆی لێکدانەوە بۆ کتابەکە بکە ئەوە چی لە دەسەدات؟ ضیع الاحکام، ئەو ئەحکام لە دەسەدات. ئەحکام یعنی چی؟ يعني إما أن يقع في التصحيف وإما أن يقع في التحريف. ئەمە بنووسن إما أن يقع في التصحيف وإما أن يقع في التحريف. بۆ بسبب سوء الفهم للنصوص. بسبب سوء الفهم للنصوص. سەیرەکەی کتێبێک ئەخوێنێتەوە تووشی تەسحیفە بێت. تەسحیف چییە؟ تەسحیف چییە؟ بیستوتانە؟ علەما کتابیان تەعریف کردوە لەسەر تەسحیف و تەحریف. ها برام بارك الله فيك. تەسحیف ئەوەیە گۆڕین و هەڵەکردن لە نووسینە. سەیرەکەی ئیبدال حرف بحرف. هەروەکو چۆن نمونەیەکتان بۆ دێنینەوە طبیبێک هەبوو ناوی تۆما الحەکیم بوو. ڕۆژێک حەدیثێ پێغەمبەری خوای خوێنایە صلی الله علیه وسلم تووشی تەصحیف بوو. حەدیثەکە فەرمی عەلەیکم بحبة السوداء. ئەم چۆن خوێندەوە؟ حەبەی کردە حەیە، ئەوە تەصحیفە. هەستا چوو مارێ ڕەشی هاورد و کوتای و کردێ دەرمان. کابرا طەبیبە ئەیدا بەو خەڵکە ئەیدایەکی ئەمرد و وەفاتێ کرد. کەواتە لێرە تووشی بوو، تووشی تەصحیف بوو. بۆ بۆ خۆی کتابە خوێنێتەوە بە لێکدانەوەی خۆی لێشێداتەوە، تووشی هەڵە دێیاوە، تووشی تەصحیف دیت. و ئەحادیث زۆرێ لەو بابە هاتووە چەندین ڕاوی تووشی تەصحیف بووە. یان بە جوانی خوێنێتەوە بەڵام تووشی چیە بێت؟ تووشی تەحریفە بێت. سێرەکەی ئاەتەکە خوێنێتەوە الرحمن على العرش استوى، جوانی خوێنێتەوە بەڵام تەحریفێکات ئەیکا بەچی؟ استولا. کەواتە مش بوو بەچی؟ بوو بە تەحریف. بۆ من تفقه من بطون الكتب ضيع الأحكام. ئەبێ بڕۆی لای ئەهلی علم و لای مامۆستای ئەهلی سوننە ئەوانەی کەوا علمیان هەیە لە بن دەستیان دابنشیت فێری علم بیت. فەرمووی لە خوارەوە وكان بعضهم يقول من أعظم البلية تمشيخ الصحيفة. گەورەترین بەڵا موسیبەتی ئێمە چییە؟ ئەوانەی کەوا بوونە بە شێخ بەسەرمانەوە بوونە بە مامۆستا و ئەهلی علم لە چییە؟ لە کتێب خوێندنەوەیە فقط، لە لای مدارەسەیان نەکرۆ لە ئەهلی علم و علەما. ئەمڕۆ ئێمە چی ئەڵێین؟ تەمەشخ الفەیسبوک. والگروپات والواتساب. ئا ئەمڕۆ ئێمە ئەناڵێنین بەدەست ئەو کۆمەڵە گەنجانە، هەر یەکەو بۆ خۆی ئەکاونتێکی کردێتەوە و فەیسبوکێکی هەیە و مەجموعەیەکی دامەزرانە و مەجموعاتی مغلقەی حزبی ئەلەوێ بۆ خۆی بۆتە چی؟ بۆتە شێخ بەسەر ئەو خەڵکەیە کە لە کاتێکدا نە تەڵەبی علمی کردووە نە مدارەسەی کردووە. حەدیسێک دێنێ بە لێکدانەوەی خۆی، ئایەتێک دێنێ بۆ خۆی بە ڕاو بۆچوونی خۆی. ڕۆژێک یەکێک لەوانە باسە و ئایەتەی کرد، إذ قال لهم أخوهم صالح ألا تتقون، وتی صالح برای قەومەکەیان بوو. صالح برای قەومەکەیان بوو. ئێمە ئەمە کەسێکی جاهل ئەگەر لای ئەهلی علم بخوێنێت ئەم تەفسیرە ناکات. بۆیە تووشی تەسحیفە بن، تووشی تەویلە بن، کورە تووشی گومڕاییە بن، تووشی ضەلالەتە بن لە نەتیجەیە خوا پەنامان بدات. تا ئێرە بەس بێ لە مقدمە إن شاء الله لە دەرزی دووەمە ئەچینە ناو خاڵەکانی تر. وصلى الله وسلم على نبينا محمد وبارك الله فيكم. هەر کەس لە خزمەتیان. أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين.